یاکلون اموال الناس بالباطل ئەو دینە ئەفرۆشن زۆر بە سانایی لە بەرامبەر دەسەڵات و ناو و ناوبانگ و پلە و پایە و پێگە و پارە و ئەو دەستکەوتە دنیاییانەیە. ئەنجا چیش ئەکەن؟ ویصدون عن سبیل اللە. کاکە ئەوە اللە جل جلاله هۆشداریمان پێدا. ئەبو هوڕەیرە لەگەڵ معاویە یاخود ئەبو موسای ئەشعەری ئەڵێن ئەم ئایەتە یەکێکیان کە معاویەیە مەبەست پێی یەهود و نەسارایە. ئەبو موسای ئەشعەری فەرمێ موسڵمانانیش ئەگرێتەوە، ئیمامەکانی موسڵمانانیش ئەگرێتەوە. ئەڵێن با نامەیە بنێرین بۆ مەدینە عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ یەکلاییمان کاتەوە. نامەیەک ئەنێرن بۆی یەکلاییان ئەکاتەوە، ئەڵێ عەمامە بەسەرەکانیش ئەگرێتەوە کە بەناوی ئیسلامەوە لە ئیسلام ئەدەن و پێی ئەخۆن کە بە چاوی خۆتان ئەیبینن. ئەگەر ئەو هەموو عەمامە بەسەرە ئیسلامی سەرخستایە حاڵی موسڵمانان ئێستا وا ئەبوو؟ وا نابوو. لە هەر مزگەوتێکا یەک دانە هەبێ ئیسلام سەرخا خەڵکی ئەو گەڕەکە پێوەی دیارە کە بە عیزەتە، خەڵکی ئەو مزگەوتە پێوەی دیارە کە سەرخەری ئەو دینەیە. بۆیە بیدایەتی ئایەتەکە ئیمانداران بانگەکا فەرمێ کۆمەڵێک پەیا بن لە ئەحبار و ڕوهبان بە ناوی دینەوە لە دین لاتانە بەن و ماڵیشتانە خۆن، کرێش وەرەگرن لەسەر ئەوەی کە ئێوە لە دین لادەن. یکنیزون الذهب والفضە ثم لا ينفقونها في سبیل الله. ئەوانە مەبەستیان دین گەیاندن نییە، مەبەستیان کۆکردنەوەی ماڵ و سەروەت و سامانە، ناشی بەخشن لە پێناوی اللە جل جلاله، هەر وەک چۆن عولەمای یەهود وای کرد، هەر وەک چۆن عولەمای نەسڕانیەکان وای کرد.